لە Compton in his 1920 experiments، واتە لە تەجروبەکەی ساڵی 1921 Compton's provide the most conclusive confirm of the particles aspect of radiation. کەواتە ساڵی 1923 کۆمپتن لە تەجروبەکەیدا دیسان ئیسپاتی کرد. چییە ئیسپاتی کرد؟ کەوا لە دەرەنجامەکەیدا particle aspect of radiation. باشە، by scattering X-rays of، ئەمە دەزانی X-ray مادەم X-ray scatter دەکە لە چی؟ لە electrons. کەواتە لێرە چ سفەتێکی؟ سفەتی particle. معناه by scattering X-rays of free electrons he found that the wavelength of the scattered radiation, he found that, see, that the wavelength of the scattered radiation is larger than the wavelength of the incident radiation. چی لە بۆ بەدیار کە لێرە wavelength طول موجی scattered radiation from the electrons is larger than wavelength of the incident radiation. لۆ لە کلاسیکدا بۆچی هەردوو wavelength ەکە یەکسانە؟ چۆن wave معقول نییە wavelength ی زیاد بیکەمی، ئللا لە quantum mechanics دەتوانێت ئەو explanation چیا. مادەم طول مەوجەکەی زیادی کرد، ئەتۆ احتمال لۆ بین ولا امتحان. چۆن کۆمپتن تەفسیری کرد بە تەجروبەکەی کەوا wave صفەتی particle هەیە؟ دەڵێ بەڵێ، لەبەرەوەی wavelength ی scattered radiations چیا؟ Larger than the wavelength of the incident radiation on the electrons. تەواو کاکە، لێرە مادەم wavelength ەکە زیاد بوو چی کەم دەکا؟ Frequency نوتاقەی کەم دەکا. باش، کەواتە by scattering of free electrons he found that the wavelengths of the scattered radiation is larger than the wavelength of the incident radiation. This is can be explained by the assuming that the X-ray photons behave like particles. کەواتە چی لۆ بەدیار کە لێرە X-ray photons، ئەو فۆتۆنانی کە لە radiation X-ray لۆت بەدیار دەکەویت چییە؟ بریتی لە چی؟ بریتی لە صفەتی particles، وەکو particle ڕفتار دەکات. At issue here is to study how X-rays scatter off free electrons. According to classical physics. بابنا سەر بەپێی classical physics بوو. According to classical physics, the incident and the scattered radiation should have the same wavelength. تەواوە، ئێستا ئەوە جیاوازەکەی بۆ مستەفای دەرەکە. مستەفا، کلاسیک و کوانتەم چۆن پێشنیاری یان پێشنیازیان کرد کەوا wave بریتە لە particles؟ چۆن کاسەکە چۆن؟ ئافرین، دۆ چیان گوت؟ گوتی ئەگەر incident و scattered نفسی wavelength ی بکەواتە لێرە چیە؟ ئەوە هیچ صفەتی particle تێدا نیە، هەردووکیان wave ە. بەڵام کە wavelength ەکەی زیادی کرد کەواتە چی کردیا؟ لێرە صفەتی particle. Good. According to classical physics, باسمان the incident and scattered radiation should have the same. These can be viewed as follows. دانا بەپێی کلاسیک چۆنی تەفسیر کرد؟ ئەوە تەفسیرە کلاسیکەکەیە. احتمال لەوە بینم چۆن تەفسیر دەکەی بە شێوەی classically. Good. Classically, since the energy of the X-ray radiation is too high. چیە؟ Too high. Too يعني very. باشە کاکە؟ بەپێی کلاسیک ئەگەر energy X-ray radiation is too high، زۆر بی، to be absorbed by a free electron. چیە دێ؟ امتصاص دەکرێت by free electron، دەمژرێت. The incident X-ray will then provide an oscillatory electric field, oscillated electric field, state the electron into the oscillating motion. دەرێت ئەگەر ئەو تاقەیە هات پێکرد، چی لێ ئەو تاقەیە؟ ئەلکترۆنەکان تووشی oscillation دەکات. لەو یعنی چەندی وەرگرێ بە هەمان oscillation جارەشکە wavelength ەکەی دەدات. ڕۆژ غەڵەتە. X-ray will then provide an oscillating electric field. لۆ electric field؟ چونکە لە حالەتی دروستبوونی charge، ولی هەر charge ێک چی لێ؟ Electric field دروست دەکات، which sets the electron into oscillatory motion. چی لێ دەکات؟ تووشی oscillatory motion دەکات، hence making it radiate light with the same wavelength. هەمان wavelength جارش کەسەکە radiation، but with intensity I that depends on the intensity of the incident radiation. واحتمال لەسەر چی دەکات؟ But with an intensity I that depends، ئەو شدەی وات ئەو توندی ئەو X-ray کە لێ دەدا احتمال لەسەر چی دەکات؟ لەسەر احتمالی I naught. I naught چیە؟ لە بدايەتی کە لێ دەدا I naught، یعنی ئەو ئایا کە لە بدايەتی. Time دەکاتە zero لێرەدا. Good. That's I ڕاستەوانی دەگۆڕێ لەگەڵ I naught. I naught چیە؟ ئەم extra heat مان I naught چییە لەگەر I ەکە؟ لە تەجروبەی Geiger Müller counters کە تەمەشا دەکەین لە مەرحەلە سێ ئەمە ئەوەتان پێوەنە یوتیوبتان لە مەرحەلە سێ لە مەرحەلە چوار تەمەشا دەکەین ئەگەر هیچ thickness ێک نەبی thickness ێک نەبی یعنی هیچ ئەستوراتێک نەبی لە بینی detector ەکە و source ەکەی هەموو شدەکەی نەقل دەکەن بۆ چێ دەرێ بۆ لە بۆ دەوی detector ەکە پێی وتێن I naught. باشە کاک I naught لێرە time نەک time یەکسانە بە zero بەڵام چی یەکسانە بە zero لێرە؟ Thickness ەکە واتە ئەو شدەی بینی X-ray radiation و وا detector ەکەی کە کەشف دەکات هیچ بەربەستێکی چیە تێدانی ئەو پێی دەوترێت I naught. Good. کەواتە وەختی شدەکەی دەگۆرە لەگەر چی دەکات I naught. Neither of these two predictions of the classical physics is compatible with the experiment. کەواتە هیچێک لەوانە چ چ بوو؟ هیچێک لەوانە تەنەبوو ناکەی. Neither of these two predictions of classical physics is compatible with the experiment. هیچ لەوانە ناتوانێت مقارنە بکە لەگەر تەجروبە. یعنی بە تەجروبە ئیسپات بووە کەوا دوو چشمان هەیە. یەک wavelength ەکەی چی لێ دێ؟ زیاد دەبی. دوو شدەکەی احتیمال ناکاتە سەر I naught بەڵام احتیمال دەکاتە سەر چی؟ تەنها زاویەی لێدانەکەی پێی دەوترێت angle of scattered یعنی ئەو زاویەی کەوا radiation ەکە لێ دەدا و چەند دەشکێتەوە یا عەفوەن چەند scatter دەکات چەند پەرش دەبیتەوە پەرش. لێرە the experimental findings of the quantum reveals ئاشکرابوونی ئەوەی لە تەجروبەی کوانتەمیدا the wavelength of the scattered X-ray radiation increase زیاد دەبی بە چی؟ By delta lambda. Delta lambda چی پێ دەوترێت؟ Wave shift lambda. Delta lambda چی مامۆستا؟ Lambda dash minus lambda called delta lambda پێ دەوترێت wave shift length یان wavelength shift. Wavelength shift هیچێک یان زیادی کەم دەکەن ئەوە wavelength ەکەی کەمە زیاد دەکەن ئەوە قەزمانە shift. Good. کەواتە the wavelengths of the scattered radiation چی لێ increase دەبێت بە چی؟ By units of delta lambda. Delta lambda چی مامۆستا؟ Lambda dash minus lambda called the wavelength shift and delta lambda depends not on the intensity of the incident radiation. زانە کەواتە یەکێک لە غەڵەتەکانی classical دەگۆ چی؟ دەگۆ ئەو wavelength ە delta lambda ئەو گۆڕانکاریە لە درێژی شەپۆڵەکان پشت دەبەستی بە چی؟ بەو توندیەی X-ray ەکە لە چی کە لە particle ەکەی دەدەن یان لە ئەلکترۆنەکانی سەر سەتحەکەی دەدەن. باشە کاتە بەڵام لێرە no درێسی delta lambda depends not on the intensity. کاتە پشت بە چ نابەستی؟ ئای ئەدی بە چ دەبەستی؟ Of the incident radiation but only on the scattered angle. تەنها پشت بە چ دەبەستی؟ پشت بە scattered. وەتاخی دە مثلا incident photons ئەگەر ئەوە دابنێ بە electron at rest ئادەم electron at rest بوو E naught E sub naught لێرە چمانەیە P E دەکاتە چی؟ H nu. ئەدی P دەکاتە چی لێرە؟ E دەکاتە PC دەکاتە H nu. معناوەیە P دەکاتە چی؟ کاک ژیار H nu over C. کەواتە incident photon چییە؟ بیرات incident photon momentum energy. Momentum energy ئینێرژیەکەی چەندە؟ H nu E H nu. Momentum ەکەی چییە؟ H nu over C. لە چ دەدا؟ لە electron at rest. Electron at rest ئەلکترۆن خۆی لە ڕاستیدا لە rest نییە. ئەدی لە چیە پێی دەوترێت stationary؟ Stationary چیە؟ یعنی جوولەکی سەرەخۆ بەنسبەت چێ؟ Very good. Incident photon. لەوێ ئەو اعتباری لۆ دەکەم بە چی؟ بە free electrons. ڕاستە free electron مان نییە برێ مطلقا free بی. هەر بە potential ەک هەر دەبەسترێ بەڵام نسبەتەن بەو فۆتۆنەی بە free electrons. لێرە E naught چیە مامۆستا؟ ئەوە. Rest electrons پاشان چ لێ دێ؟ ئەوە مەسارە ئەسلیەکە trajectory. پاشان ئەلکترۆنەکە چی لێ دێ؟ Recoil electron. ئەگەرتان لێ recoil electrons بزانە لێرە E sub i نەک E sub naught. لۆ E sub i، لۆ E sub i، لۆ E sub naught نا. Very good. لە بیدایەتی لە rest ەکەی نەما، ئێستا لە چێ لە حالەتی جوولەدایە و p electron لە بیدایەتی p هەبوو یان نا؟ No، p ەکە چەند بوو؟ صفر. لە چ m ەکەی rest هەیە، بەڵام v ەکەی لە صفر. M جاران v دەکاتە zero، کەواتە p ەکەی لە صفر. لێرە چیە؟ P هەیە. واروا لێرە چیە؟ Scattered photons بە هەمان شێوە p dash e dash هذا before collisions، after collision. Good. کەواتە ئەو ڕسمە چیە؟ Compton scattering of photon، Compton scattering of photon of energy h and momentum p of free than of free یا stationary مشاكل ئەگەر free یا stationary electron. Free فەرقی چیە؟ Free مطلق نییە، stationary جولەکەی بنسبة چیە؟ بنسبة incident photon. After collision, the photon is scattered at angle theta with the energy h nu naught. کەواتە بە چ زاویەکی scatter دەکا؟ بە زاویەی theta. بە چ زاویەکی؟ با بنە سەر Compton's succeed in experiment یان explanation his experimental results only after treating the incident radiation as a stream of particles, photons collide elastically. فەرموو، کەواتە کۆمپتن سەرکەوتوو بوو لە تەفسیرکردنەوە بڕێک فاسە بڕێ ماشە. Compton's explanation هەمووی گرنگە. Explanation is experimental results only after treating the incident radiation as stream of particles. کەواتە گوتی ئەو radiation بریتیە چیە؟ Stream of particles، یعنی لێشاوێک لە چیە؟ Particles یان photon collide elastically. باشە، فەرقی چیە elastic و inelastic collision؟ Elastically individual electrons. چه فەرق elastic و inelastic چیە؟ Elastic collision, if you have two body، ئەگەر دوو body مان هەبوو، M یەک، M، باشە کاکە، خێراکانیان U یەک، U دوو، V یەک، V دوو، M یەک، M دوو، mass of the two bodies. U چیە؟ U یەک، U دوو، the velocity of the two bodies before collision. V یەک و V دوو، the velocity of these two bodies after collisions. لە elastic collisions both momentum and energy conserved. تێگەیشتە کە elastic collision چیە؟ دیسانەوە بلێوە کاک هەڵبەست، لە elastic collision چیە هەردووچی؟ The momentum and momentum and energy is conserved. Very good. چ energy؟ Kinetic energy. هاي باشە، momentum and kinetic energy conserved. And inelastic, momentum is conserved but kinetic energy is not conserved. واضحة؟ لو عندك لە inelastic هەندێک لەو energy ی تحویل دەبی لە بۆ heat، لە بۆ sound، لە بۆ نازانم چی، باشە، لە بۆ light، ئەوانە بۆ شێ. باش کاکە، okay. کەواتە لە elastic collision ئەگەر بنووسین U یەک، ئەوە momentum ها، U یەک M یەک U یەک زایدن M دوو U دوو دەکاتە چی؟ دەکاتە M یەک V یەک زایدن M دوو V دوو. ئەوە momentum conservation. ئەدی kinetic energy conservation دەکات 1/2 M یەک U یەک square زایدن 1/2 M دوو U دوو square دەکات 1/2 M یەک V یەک square زایدن 1/2 M دوو V دوو square. کەواتە چێ لێرەدا؟ Momentum and kinetic energy conserved or not conserved؟ چەند لەولا ئەوە دەکات. بەڵام لە حالەتی ئەوە پێ دەوترێت elastic collision، elastic collision. بەڵام inelastic collision، inelastic collision چ چیە؟ U یەک M یەک زایدن U دوو M دوو یەکسانە بە چی؟ یەکسانە یان نا؟ یەکسانە. M یەک V یەک زایدن M دوو V دوو. ئەدی M 1/2 M یەک V یەک دووجا کۆ 1/2 M دوو U دوو دووجا گەورەترە لە چی؟ لە 1/2 M یەک V یەک دووجا زایدن 1/2. هێن دوو V دوو دروستە. کەواتە مادەم ئەوە گەورەتر لە V دایەتی، کەواتە وزەکە چی لێهاتیە لە after ها؟ چی لێهاتیە؟ Not conserved. ئەرێ چی لێهاتیە؟ کەواتە وزەکە کەمی کردیە، ئەوە زیاتر لەوەی ئەوە مادەم کە کەمی کردیە معنای ئەوە هەندێک لە وزەکە بە شێوەی گەرمی، بە شێوەی light، بە شێوەی sound. Yes. لە elastic conserve دەبی، نایمژی، هیچی لێ خەسار ناکە، چەندی دەدا ئەوەندەی دەداتەوە بەبێ هیچی لە وزەکەی کەم بکە. ئەگەر دوو body هیچ لە وزەکەی کەمی نەکرد، ئەوە سیفەتی چیانەیە؟ Momentum conservation لەگەر energy، kinetic energy conservation. بەڵام ئەگەر energy یەکەی کەمی کرد، ئەوە non چیە؟ Non conservative، یعنی inelastic. Colliding elastically، ومامانە گوتمان colliding elastically یعنی چی؟ یعنی momentum and kinetic energy conserved or not conserved. Very good. کەواتە لێرە ئێستا فێر elastic و inelastic شی تەواو چێتو ئەتو لە nuclear ی ئەگەر دەستی پێگوتی لە وەختی پێدانێک inelastic و elastic چی بوو بزانێت. Elastically with individual electron، کەواتە لە هەر یەکەم لەو particle انە، لەو فۆتۆنەکە بەبەر ئەلکترۆنەکەی دەکەویت، elastically یعنی چیە؟ Energy conserved. M یەک، یەک لەسەر دوو M یەک دوو جا ئاسماکەی زایدە یەک لەسەر دوو M دوو دوو جا کسانە بە یەک لەسەر دوو M یەک یەک دوو جا زایدە یەک لەسەر M دوو. Good. In this scattering process, which can be illustrated by the elastic scattering. Elastic scattering. The types of the scattering in the incident photon by the free electrons is elastic or inelastic? Elastic. Why elastic? Because the momentum and kinetic energy is conserved. ئەوە بە نمونە بە ڕسمیشی بۆی ناتەمەشا کە بابا. Good. Elastic scattering of photon from the free electron. طبعا لماذا قصدي سير free electrons when a metal is irradiated with high energy radiation. راح ينتقل دايتا تلميح. When a metal، کاتێک metal ەکە گەرم دەکرێت، irradiate with high energy radiation and it is sufficient high frequency، frequency باش، frequency چاک بۆی چی دەبێت؟ As under case of X-ray so that H is much larger than the binding energy. لەوێ دەرێ مادەم وزەکەی زۆرە، کەواتە H گەورەترە لە چی؟ لە binding energy. Binding energy چیە؟ ئەو energy یانەکەوا بە potential ەکەی بەسترانە، binding electrons. مادەم وزەکەی زیاتر لە bindings of the electrons in the metals, these electrons can be considered as a free. ئەو ئەلکترۆنان دەتوانێت داوێنێت بە free. باش کاکە، ئەو لۆ چونکە وزەکەی کام مستەفاکە باس، وزەکەی incidence X-ray زۆر زیاترە لە چی؟ لەو boundary ئەلکترۆنی. لۆیە دەتوانێت ئەلکترۆنەکە دابێت free. Good. باش، تەماشا ڕسمی یەک چار، ڕسمی یەک چار، the laws of elastic collision. هەمووی ئەمە دەڕۆن لەسەر elastic collision. ئاگادار بە بڵێن non elastic نیە، هەموو elastic collision. Non elastic بە ئەمە ناتوانێت تعامل لەسەر kinetic energy before collision و after collision وەچی یەک نیە. چێ دەبی چی؟ Not conserved. معناوە before collision kinetic energy must be greater than the kinetic energy after the collision. تەماشا ڕسمی یەک چارکە. Notable the conservation on momentum. تەماشا ڕسمەکەی بکە. لەو ڕسمەیەدا momentum لە حالەتی x axis، x axis p هەیە، p هەیە، p چی؟ P photon. P چیە؟ Photon. کۆ p electron چەندە؟ Very good. صفر. ئەو before collision. After collision چەندە؟ بە شێوەی x p cosine phi. چونکە ئەو زاویە phi ە، ئەوە phi، ئەوە theta، زاویە phi چی؟ ئەو recoil چی؟ لەو مەدەنیان recoil ئەلکترۆن، recoil یعنی دوایە دەگەڕێتەوە جێ خۆی، لۆ پێ recoil. پێ دێن مرتد، دەگەڕێتەوە جارشی هەڵگەڕانەوە لە شتەشی پێ دەوترێت recoil. Good. ئەوە phi، ئەوە کەواتە P cos phi زایدەن P dash cosine. لۆ ئەوەی لەگەر زاویەکەیە ئەوە دەبتە cosine، ئەوەی لەگەر نیە دەبتە چی؟ دەبتە sine. وایە؟ باش. ئەدی لە حالەتی X ئەو هەرێ ئەدی لەوا هەیە لە بدایەتی صفر، هیچ، zero. ئەدی چیە لەولایە؟ ها لۆ y ەکەی بینی دەکاتە چی؟ دەکاتە P sine phi. ها لەگە phi بەستە جەماعەت نامەوێ لە عەدەد بکەم، بەس ئەوە phi ە. ئەدی لۆ خوارێ بە ناقصی دادەنێم بە کۆ بە سالب دادەنێم minus P dash sine ها بێتە لێرە هەموو معادلە rearrangement دەکەین، دەکاتە چی؟ لێرە دەتوانێت دابنێ بە چی؟ P کەم P dash cos theta یەکسانە بە P cos phi. ئەدی لێرە P dash sine theta یەکسانە بە P sine phi. تەواوە؟ تەواوە. ئێستا دێن چ دەکەین؟ هەردوو لای square ن، both side. ئەگەر ئەو داوێ بە equation ێک یەک، ئەوە دوو، squaring both sides of the two equations. چیە لە مامۆستا؟ یەکەمیان دەکاتە چیەوە؟ P کام P dash cos theta square وەنیان P square cos phi square، هەر لای square. ئەدی ئەوەیان P dash square sine دووجای theta یەکسانە بە P square sine دووجای phi. هەر لای کۆکەوە دەکاتە چی؟ ئەوە دەکاتە چی مامۆستا؟ ئەوە دەکاتە P square ناقص دوو P P dash cosine theta زایدن P dash square cos دووجار theta. تەواوە؟ باشە، ئەوە دووجار کەم دوو ئەوە کۆ ئەو دووجار، وایە وەنیە؟ ئیدەر یاسای دووجای تەواو. Good. یەکسانە بە P دووجار cos دووجای phi. ئەو لاشیان چەندە مامۆستا؟ P dash دووجار sine دووجای theta دەکاتە P square sine دووجای phi. کۆ هەردووکی یاساکمانێ دەڵێ چی؟ لە trigonometry، لە هەندەسەی سێگۆشەکاری، sine دووجای theta زایدن cosine دووجای theta ئەو دەکاتە چی؟ یەک. دەکۆ بکەوە دوای P دووجا cosine دووجا، P دووجا کە بەش وەگرە دەکاتە cosine دووجا زایدن sine دووجای theta دەکاتە یەک. ئەو دەکاتە چی لێرە؟ P دووجا ئەوە دەکاتە چی؟ وش دەکاتە P دووجا کەم دوو P P dash cos theta زایدن ئەو دوانە هەردووکیان P dash square ەکە بەش وەگرە دیسان ئەوە دەکاتە چی؟ Cosine دووجای theta زایدن sine دووجای theta دیسان ئەوە دەکاتە یەک، دەکاتە کۆ P dash دووجای. تەواو، خلاص. ئەوە یەکسەر conclusion ەکەی لۆ کردی لە quantum mechanics. لێرە یەکسەر ئەنجامەکەی لۆ نووسیە. تەماشا بکەین، ئەوە دەرئەنجامەکەی لێرەیە دەکاتە چی؟ باسمان کرد conservation of energy and momentum. Consider that the incident photon of energy E دەکاتە h باسمان کرد E دەکاتە چی؟ E دەکاتە h nu and momentum P دەکاتە h nu over c collide with an electron that is initially at rest. باسمان کرد E naught. If the photon scattered with a momentum P dash، هذا P dash چیە مامۆستا؟ Scattered momentum. At the angle theta. زانە لێرە angle ەکە چییە؟ Angle is the angle between P and P dash. Angle ەکە لە نێوان چی؟ Incident photons لەگە scattering photons. Incident photon لەگە scattering. کەواتە the photons momenta before and after collision. باش. تەماشای ئێرە بکە P square زائدا تەماشا بکە کۆ P square plus P dash square تەواوە minus 2 P P dash cosine theta تەواوە یانە ئەوە پێ دەوترێت چی پێ دەوترێت هەمووی لە چاتی لە conservation of momentum. لۆ وتمان momentum and kinetic energy conserved لۆ لە حالەتی ئیلاستیک. پاشان هەڵدەستی چ دەکەین؟ ئێرە چ دەکەین؟ هەر قیمەتەکی P دەکاتە چی؟ P دەکاتە hc لەسەر لامدا دا لەسەر سی square. P دەکاتە PC دەشکاتە h nu معناوێ P دەکاتە h nu لەسەر سی. ئەدی P dash دەکا h nu dash لەسەر سی. لێرە تەماشا دەکەی square کە لە جیاتی P ەکان چی دادەنێن؟ H nu square. لە جیاتی P ەکان h nu دادەنێن. H nu چی over c هەر قیمەتێکی P چی دادەنێن؟ H nu over c square دەکەی دەکاتە h nu L square nu square over c square کۆ P dash. P dash ەکە چەندە؟ H nu dash over c square دەکات L square nu dash square over c square minus 2 P P dash. P ەکەی گۆتمان چەندە؟ H nu over c. ئەدی h nu dash over c تەمەشا دەکەی h جاران h دەکات h square لە c square بەس دەمێنێتەوە nu nu dash cosine theta. ئەوە h nu یان h square over c square ەکەی هاوبەش وەردەگری دەبێتەوە nu square زائد nu dash square minus 2 nu dash cosine theta. ئاسانە نییە، پێویست ناکەوتان زۆر بەسیتە. Let us now turn to the energy conservation. با بێنە سەر energy conservation. ئەگەر non ئەگەر این ئیلاستیک با دەماتوانی ئینرژیەکەی لۆ دروست E naught یان E یەک دەکاتە E دوو یان نا چی لێداتە وەختی؟ ئەگەر ئیلاستیک بە ئەو وەختی kinetic energy ەکان لە بیداتی گەورەتر دەبوو لە kinetic energy after collision. زۆر مهمە. Let us now turn to the energy conservation. The energy of the electron before and after the collisions are respectively good. کەواتە تەماشا ئینرژیەکەی بکە. ئینرژی لە بیداتی چیە؟ E naught چەندە؟ E naught بیداتی تەماشا ڕسمەکەی بکەین بیداتی چیە؟ E naught بیداتی E naught. ئەدی after ەکە E. تەواو لێرە شارەکەی ئەمە چمان هەیە؟ E naught یش ئەمە دەزانین E naught چییە؟ Rest mass energy دەکاتە چی؟ mc square before و after collision. تەواوە کاکە. دێ لێرە چمان هەیە؟ E E sub E E sub E E sub E دەکاتە چی؟ E sub E ئەتو خیلیتە لە مەرحەلە دوو دەکاتە P دوجا C دوجا لە relativity P دوجا C دوجا زایدن m دوجا C دوجا کاتە P E دوجا C دوجا زایدن m E دوجا C دوجا P P دوجا زانە P E C دوجاکە یان P E دوجا C دوجا چی لێ دەکەین لە معادلەکەی پێشە خۆی کە باسمان کرد لە معادلەی 1.29 تەماشا دەکەین ئەوە P E دوجا وەنیە جارانی C دوجا بکە دەمێنێتەوە چەنە جێەکەی equation 1.29 P E دوجا C دوجا وەنیە هەردوو لای جارانی ماوە چەند جێەکەی L دوجا. Nu دووجا کۆ nu dash دووجا minus دوو u nu dash cosine theta. ئەوان لێرە دابێن باشە چەند دەرێن لێرە دابێن دەکاتە چی؟ دەکاتە H دووجا زایدن u دووجا زایدن nu dash دووجا minus دوو nu nu dash cosine theta زایدن m دووجا صفر کۆ. شتاخانە بەسیتە باش. و ئەگەر بمانەوێ زایدن nu dash دووجا minus دوو nu dash nu dash cosine cosine theta زایدن AP دووجا باش. بەڵام ئەگەر بێت H square مشتەرەک وەرگرم لە هەردوو لای equation ەکە چێ ئەوە هەیتی لێرەش هەیتی ئەو وەختی ئەو H ئەگەر H square لێرە و لێرە هاوبەش ببێم ئەوە دەبی دابەش H square بکرێت تەواوە چ لە بۆ هەمووی تێ وەختی بەڵام لێرە بەس لە بۆ ئێرەیتی لەو ئێرە نا. ئەو وەختی E دەکاتە چی؟ E sub i دەکاتە H ڕەجی دووجای nu دووجا زایدن nu dash دووجا minus دوو nu dash cos theta زایدن AP دووجا سی توان چار دابەشی H square. ئەوە چییە؟ E باش. نا نا لە خۆیە. E دەکاتە چی؟ دەکاتە P دووجا C دووجا زایدن m دووجا سی توان چار. ئەوەش لێرە ئەوەی لۆ دانێت H دووجا nu دووجا زایدن nu dash ناقسم دوو nu dash cosine theta. بەڵام ئەوە لێرەیە زایە بەڵام کە H square ەکەی هاوبەش بەردەبی طبعا ئەوە دەبی ژێرەی چی تەمەشا. ئێستا ئەوە جارانی ئێرە بکە عین ئەو معادلەی ئەسلیەکەی باشە. In deriving these relations, we have to use the equation 129. فعلا equation 129 مان بەکارینە کە باسمان کرد یەک چ بوو 129 ئەو equation 129 P دووزا دەکات H دەرەسە سی دووزا nu دووزا زایدن nu dash دووزا minus دوو nu dash cosine neutron. Since the energies of the incident and scattered photon are given by E دەکات H nu and E dash دەکات H nu dash. طبعا من لێرە لە بداية لۆ لە بداية اشتقاقی ئەمە جارێ بە P مان دەن لۆ چونکە P دەکات H nu لەسەر C یعنی تقریبا زۆر دوور و درێژەکەی دەکرد ئەو هەموو ڕووی سەر سیەک لۆ ئێستا تحویل سەر ئەسڵەکەی دەکەم باشە. بێنە سەر conservation of energy. Conservation of energy. Conservation of energy چی لێ دەکەین؟ تەماشا ڕسمەکەی بکەین. Before collision طاقەکەی چییە؟ بدايەتی فۆتۆنەکەی چییە؟ بڕشی E E وەنیا E وەما E دەکاتە چی؟ H وەنیا ئەدی P دەکاتە H over C توازەوە بینەزانێت. بێنە سەر conservation of energy. ئەمە conservation of momentum ەکەمان دانا. ئەدی conservation of energy بدايەتی E کۆ چی دەکەین؟ کۆ E naught وایە خلاص before collision after collision. ئەدی after ەکە چەندە؟ E زایدن چی؟ ئافرین E dash. ئەوە پێ دەوترێت elastic scattering elastic. بەڵام ئەگەر inelastic با جەماعەت چی لێداتەوە یەکسانە؟ Very good. لەبۆی چی؟ لەبۆ greater than E E زایدن E dash. ئەوە فێری elastic و inelastic دەزانێت. کەواتە تەماشا دەکەین E plus E naught is equal to E dash زایدن E ئەوەی C لەبۆ E باشە E good. فۆرمان E naught یش چەندە؟ Rest mass energy دەکاتە چی؟ دەکات M E C square نیە بەپێی معادلە چیە؟ معادلە Energy conservation. ئێ چی پێ دەوی چیە؟ ئەنیشتاین. Very good. ئەنیشتاین بە ئەڵمانی دەم ئەنیشتاین بە ئینگلیزی ئەنیشتاین. Good. کەواتە E یەکەم چیە جەماعەت؟ H nu. ئەدی E naught ەکە M E C square. ئەدی E کە E ئەو هەموو دابنێ ئەو E یەکەیە H ڕەجی دووسای nu دووسا زایدن nu dash دووسا minus دوو nu nu dash cosine theta کۆ m E توان دوو C توان چار لەسەر. H دووجا کۆچی دوایە؟ کۆ H nu dash. باش. شاب کە H nu زایدن NC square H nu dash زایدن H nu هەمووی. کەواتە H nu چەمان H nu دەکاتە چی؟ دەکاتە ئەومان کەواتە H nu minus H nu dash ئەو بەریکردەوە یان کۆ MEC square دەکاتە چی؟ دەکاتە ئەو ڕێگە تا دوای ئەو. Nu دووجا زایدن nu H دووجا minus nu nu dash cosine theta plus ME دووجا C trans. ئەگەر ئەو هەردوو لای دابەشی H بکەم ئەوێ چە نامینەوە نیە؟ چی لێ؟ کەواتە nu minus nu dash plus ME دووجا over MEC square over H دەکاتە ڕێکی دووجا nu دووجا زایدن. هەردوو لای square کە، هەردوو لای square کە چی لێ دێ؟ دەزانی وەنیە؟ ئەوە دەکاتە چی؟ Nu کەم nu dash ئەگەر ئەو دابنێ بە یەک بڕ کۆ ME C دووجا H square کەین دەکاتە چیەوە؟ ئەو ڕێگە نامێ nu دووجا زایدە nu dash کەم nu dash cosine E دووجا C 50 square ی کە ئەو معادلەی دەگەینەوە equation ەی ئاسانە، پێویست ناکات ئەسڵ ریاضیش دەکات یەک لەسەر nu dash minus یەک لەسەر nu یەکسانە بە H لەسەر MOC square یەک کەم cosine theta. باشە، یەک کەم cosine theta دەکاتە چی؟ لۆ کوێ کرد؟ کوێ کردەوە؟ دیسان لەسەر trigonometric functions sine square sine دوجای theta لەسەر دوو دەکاتە یەکەم cosine theta over دوو. باشە، ئەوەی لەبەر sine دوجا theta over 2 is equal to 1 minus cosine theta over 2. باش، ئەگەر لای جارانی دوو بکەم کەواتە دوو sine دوجا theta over 2 دەکاتە یەک minus cosine theta. کەواتە لێرە دەکاتە چیێرە؟ لە زیاد یەک minus cosine theta دەکاتە چی؟ دوو sine square theta over 2. یعنی ئێرە دەکاتە چیێرە؟ یەک minus cosine دەکاتە دوو sine square theta over 2، دەکاتە دوو A sine square، دوو A sine square theta over 2 over M E C square. باش کاکە، باش، ئێرە دەتوانین شتەشکەش بکەین. شتەکە چییە؟ Nu دەکاتە چی جەماعەت؟ Nu C دەکات lambda nu. تەواوە؟ ئەدی nu دەکاتە چی؟ C لەسەر لامدا. واوە نییە؟ کەواتە ئەدی یەک لەسەر nu دەکاتە چی لێرە؟ یەک لەسەر nu دەکاتە لامدا لەسەر C. تەواوە؟ ها، nu دەکاتە C لەسەر لامدا. ئەدی یەک لەسەر nu دەکاتە lambda بە C. ئەدی nu dash دەکاتە C لەسەر lambda dash. ئەدی یەک لەسەر nu dash دەکاتە lambda dash over C. معناوە یەک لەسەر lambda dash دەکاتە چی مامۆستاوە؟ Lambda dash over C minus lambda over C یەکسانە بە H لەسەر ME C square یەک minus cosine theta. باش، ئەگەر هەردوو لای جارانی C بکەم چ دەمینێ؟ هەردوو لای by multiplying both sides of these equations، 135 is equal to lambda dash minus lambda دەکات H لەسەر MEC یەک minus ئەو پێ دەوترێت Compton equation. باشە، Compton equation. باشە، ئێستا پرسیارێکتان لێ بکەم: ئایا Compton equation احتیمال دەکاتە سەر چی بالضبط؟ Angle. Only angle of theta. کام angles؟ The angle between the incident photon and the scattered. باشە، پس ئەدی لەوێ دەرێ دانگو احتیمال دەکات بەسەر چی؟ عنصری test ی هێز اعتمادەکان لەسەری test اعتمادەکە لەسەر چیە؟ Good. و زۆر جار lambda dash minus lambda لە بیداتی باسمان کرد، lambda dash minus lambda دەکاتە delta lambda. باشە، پێی دەوترێت wavelength shift. Wavelength shift ئەدی H لەسەر MEC، H لەسەر MEC پێ دەوترێت lambda ی Compton، طول lambda. قیمەتەکەشی چەندە؟ دەکات 2.426 جارە دەتوانە 12 مەتر. چۆن ئیسپاتەکە ئاسانە، تەماشا بکە. H ەکەی چەندە؟ H حەسیبێت توانێت ئێستا حساب بکەیت چەندە. H ەکەی 6.63 جارە دەتوانە ناقص 34 joule second لەسەر 9.1 جاران دەتوان ناقصە 31 کیلۆگرام بۆ joule second جاران سێ جاران دەتوانە 8 مەتر second ناقص. ئێستا دەتوانێت دابەشی قیمەتەکانی دەکات 2.426 متر is called the Compton wavelength. Okay. The Compton wavelength of the electron. چییە؟ طول موجی کۆمپتنە لە بۆ چی؟ لە بۆ ئەلکترۆن. لۆ طول موجی کۆمپتن لە بۆ چی؟ ئەلکترۆنەکە بووە سەبەبی ڕۆی scattering فۆتۆن. ئەگەر ئەلکترۆنەکە نەبا، scattering ەکە ڕوو نەدەدا. باشە، This relation which connect the initial and the final wavelengths کاتە ڕەبتی چ دەکات؟ Initial and final wavelength of the scattering angle confirm Compton's experimental observation. The wavelength shifts of the X-ray depends only on the angle, only on the angle of the theta at which they are scattered and not on the frequency wavelengths، احتمال ئەگاتە wavelengths, okay, of the incident photon. کەواتە بە شێوەیەکی کورتی، in summary, the Compton effect confirm that the photons behave like particles that collide with the electron like material particle. کەواتە Compton چی سپات کرد؟ Compton گوتی کاکە بەڵێ، X-ray ش کە پێکات photons وەکو particle ێک ڕەفتار دەکات. چۆن particle ەکانی مادەکانی metal ی ڕەفتار دەکەن، بە هەمان شێوە فۆتۆنەکانی X-ray ش ڕەفتار دەکەن. سەبەبەکەش چ بوو؟ سەبەبەکەش experimental ەکە بوو کە گوتی wavelength ی scattered photon زیاتری کرد لە چیدا؟ Wavelength of the incident photon. بەپێی عەکسی کلاسیک. لە کلاسی دەگوت چی؟ هەردوو یەکسان.